الو جەناب دارازی باڵێ فەرموو دڵیشت خۆش ئاڵەی دەستگیرانمەیە بۆچی کورە بڕۆ فریای دەستگیرانەکەت بکەوە هەر دەقەو لە باوش یەکێکە تۆ چێت من هەر کەسێک بووم بە بڕۆی تۆ کەسێکی خراپبووم یان باش چونکە ئەوە تا من ڕاستەکانت پێڵم چونکە ئێوە ئایلێکی دیارن نامەوێت کەسی خراپ بێتە دەستگیرانی تۆ بێتە خێزانی تۆ کە هەر ڕۆژە لە باوشێکێکایە وەرە بە چای خۆت ڕاستەکە ببینە کاکە دەکوات تۆ لوکەشتەکەم بۆ بنێرە ئێستا بۆ تەنێرم وەرە خۆت سێریکە دێڵا پەلەکە دەی ئەلو هەناس سەبکەوە چ بووە؟ چ بووە ئاراس؟ ئاکۆ ئەو خوشکەی تۆ حای بە منەوە بە تۆشەوە نێشتووە قسەی جوان بکە کورە بزانە سەڵیت قسەی چی جوان بکە ڕاوەست تێمان گەیرە چ بووە؟ باوکە تەلەفۆنم بۆ کراوە لە خۆشەویستەکەت هەر ڕۆژۆ لە کافتریایەکە هەر ڕۆژۆ لە باوەش کوڕێکە من چۆ قبوڵیەوەکە بڕی خۆ ڕێکەوە مختانێک بی پەلەی مەکە ئەگەرەوە ڕاست بخۆ وەرە کاکە پەلەی مەکەنم بۆ چێوە چوونە ها بچم بە دویان با بڕۆ وەرە کاک وەرە بۆ چێوە دەڕۆ وەرە وەرە بەس با بزانم کێ بزانە کو دەیکوژە لە سەخۆ کوڕی خۆم کوشتن برە بەخۆ بە کچەکەی حاجی کورە ناوی دە بابم نەینی زمانە درێژ نەکەی ئێستا بەس بزانە کو خوشکەکەم لەبەر چاوی تو دەکوژم بڕۆ هەتوش ئەگەر لە قسەی خۆت بی ئەمن بە خۆم تەمبەی دەکەم بڕۆ دەی زان شێتی باوکە زان شێتی وەرنە خوارێ باشە پێم بڵێ بۆچی منێناوە بۆ ئێرە وە بەهیلەکەش لێ سەن و پێت دەڵێم سەبر بگرە نەدەتوانین لە تەلەفۆنیش پێم بڵێیت دە پێم بڵێ دەی چی و بەزمەی بەسەر منێنا پێت دەڵێم سەبر بگرە یێ دەکەی ئەو توانین لە تەلەفۆنیش پێم بڵێیت خۆم ڕاوەستێ دەچونێ دەچونێ ئاراس بیبە بڕۆ دەی یاشکۆس یەکەم جارەوەی دەکوژ و مەوتات دەکوژم ئەگەنا بە قوربان یەکی شەکت دەکەم زوو پێیان کردم چێ پێی کردی گورە لێ بڵێ چێ پێکردی ئەگەنا بە قوربانی یەک فیشەکت دەکەم سەگە هەیان بڵشێوە پێبینی هەیە نەچێتە ناسی سەیکە والله وەبیللا ئەو پێی کردم بڕێک پارەدامی و ژمارەکەی بۆ نادم لەگەڵ وێنەی ئەو دوانە وتی بەردەوام بە هەرکە ئاراس و ئاگۆ بینی ڕاکە باس دێکەن با بزانن کە ئەو پەیوەندی هەیە باگەنجێکەیان ڕاست دەکە باگەچیە ئەوەتان ئێستا بزانێ
بەسێ تەڵاقم دای بۆ هەڵە گەورەیە چوو کردت لەسەر خۆ هەڵەیە هێشتا لەکەیدا مامە هێشتا زۆری مایە پێ بڵێ ئەو شتە لە پێناوی چ کرد لە پێناوی پارە 2 ملیۆن پارەی پێدام و ژمارەکەی ڕۆنیازی پێدام وتی بڕۆ بۆ کافتەریا پێ بڵێ تو لۆی شەهڵانە دەکەی هەڵە لە دوای هەڵا